برا خۆ سجن نین، ئەی بۆ کوڕەکان خۆیان بچنە دەرەوە و کچەکان نەچنە دەرەوە؟ ئێمە بۆ چی شوێنە بێکەوە چین؟ سڵاوتان لێبێ، چیتان کرد لێرە؟ وەڵایی هاتووین بۆ گەشتێکی خۆشە، کەمپینێکی خۆشە ئێرە دەربەنی ڕانیە. ئەو چالاکیانە چی بوو کردتان؟ یاری بالەمان کردووە، ئەسپ سواریمان کردووە، مەلەمان کردووە. هەر ئەمەنە؟ ئەی چی؟ جەوەکە چۆنە؟ وەڵا زۆر خۆشە. چیتان کرد چی و نەکرد؟ مەلە. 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 هیوایەتی من. لەگە برادەرانە کوبینەوە دانیشتین شەو قسەی خۆشمانە کرد و. ینی لە شەو لێرە بوون؟ بەڵێ بەڵێ لە دوێنێ بەیانیەوە لێرەین. دوێنێ بەیانی؟ بەڵێ لە دوێنێ بەیانیەوە لێرەین. ینی وابێ بە دوو ڕۆژ و شەوێکە لێرەن. ئەرەوەڵا. تا چەندێک بەشداری ئەم گەشتانە ئەکەی؟ وەڵا یەکەم جارمە بەس زۆر خۆش بوو. دووبارەی ئەکەیتەوە؟ دووبارەی ئەکەمەوە چونکە زۆر خۆش بوو یانی هەمووی کەسی بەڕێز و موئەدەب و جەوێکی خۆش و قسەی خۆش و کاتەکە زوو تێپەڕی. جەوەکە ساردی نەکردووە بنەوە ئەو؟ وەڵا شەو زۆر سارد بوو بەس ئێستا باشترەکە. ئەوەی کە هەبوو ئەو ئەجوایی کە لێرە هەیە تا چەندێ پێی مورتاح بوون؟ وەڵایی زۆر زۆر مورتاح بووین، زۆر زۆر شتێکی خۆش و perfect بوو یانی. ئەوە؟ بەڵێ. خواردن چیتان هێنابوو؟ وەڵا من هیچم نێناوە، من لە سەفەرەوە هاتم لێرە بریانیمان خوارد. بریانی چییە؟ وەڵا نازانم. هەر عادی خۆیان بوو. هەر عادی خۆیان بوو. هەر عادی خۆیان بوو. وەڵا ناوە بێ. ئەم جۆرە گروپانە کە ئەم گەشتانە ڕێخەن چۆنە؟ وەڵای بۆ گەنجان زۆر خۆشە، هیوادارم هەر بەردەوامیش بن، لەبەری زۆر خۆشە ئەروەڵا. چونکە عایلەی تیایە، زگورتی تیایە، یانی ئەوەی عایلەی تیا بوو زگورتی هەر تیا نەبوو. ئێوە تا خێزان زۆر بەشداری کردبوو. ئا خێزانی زۆر تیا بوو. ئەوەی کە هەیە لێرە هەمووی مەلی کردو لە بەیانی زووەوە سار نەبوو؟ نان ئاوکە گەرمە. ئاوکە گەرمە. ئاوکە گەرمە. خوشک و بران. بەڵێ بەڵێ. تا چەندە گرنگە برا لەگەڵ خوشکا بێت دەرەوە؟ ئێوە برادەرمە بۆ هەموو شوێنێ لەگەڵمایە ئیشمە برادەر چییە برام لەگەڵا بێت تەواو. هەندێک لە براکان ئەڵێن با خوشکەکانمان نەچێتە دەرەوە. برا خۆ سجن نین، ئەی بۆ کوڕەکان خۆیان بچنە دەرەوە و کچەکان نەچنە دەرەوە؟ ئێمە بۆ چی شوێنە بێکەوە چین؟ چی بۆ برایانە ئەڵێ کە ڕێگە بە خوشکەکانیان نایەن؟ وەڵا گەر خۆشیان لە ماڵەوە دانیشن با ڕێگری بگرن، کە خۆیان دانانیشن بۆچی ڕێگری بکەن؟